سەکانە خۆش بە خێری خان. ئەووا بێ تااقەت دیانی مامۆستا. لە بێ تااقەت یۆم خێری خان کە هیچ شتێک لەم شارە بە تەبیعەتی خۆی ناڕوا بە ڕێگەوە. باوەڕم پێکەیت چەند جارات چمە لای تایمقام بووی نووسایکم بۆ کا بۆ مەعاریف بەجاری نیە بمبینێت. بۆ ڕزای خواتەوە وەکو زۆر ئیش بۆ خەڵق بکە. وەڵا دایمە خەریکی ئارە خواردنەوەیە. ئەم شاراڵی خۆڵی مردووی بەسەرا کراوە. هەڵوێستیان بەرامبەر بە هیچ شتێک نییە. نازانم چۆن ئەم هەموو نەحەقیان بەرامبەرەکرێت و قوبوڵیشەکەن. کوڕم دەبڕۆ نانەکە و بخۆ ئەو هەموو خەفەتە چێ باوەگیان. تۆ لە کوێ دەرەقەتی ئەو هەموو خەفەتەیە؟ دەبڕۆ هەر ئیشەکە هەبوو بە ئەشرەف بڵێ هەمووی بۆ جێبەجێت. ئەشرەف؟ ئەشرەفی زاوای خۆمان. ڕۆڵە خەممە خۆ بڕۆ دی بڕۆ نانەکە و قوسات بۆ بڕۆ. چۆ بۆ لای ئەو هەموو شتێک بۆکە. وەڵای کتەکانم جاری وا هەیە شەیتان ئینسان با ڕێگای وا ئەبا ڕاست و چەپی خۆی نەزانێت. چی بە بابە گیان؟ خۆ باوکە گیان هیچ نەقەوماوە. ڕاستە کا باوکە گیان هیچ نەبووە؟ نەبووڵە کچەکانم هیچ نەبووە. بەڵام خەری بوو بە هەوانتە ئەشرەف بەگی پیاوچاکی شارەکەمان دوومت بارکەین و خۆشمان ڕووڕەشی دنیا و قیامەت کەین. دنیا و قیامەت؟ بۆچی بابەگیان؟ تۆ ئەزانن کچەکانم ئەشرەفی داباو ئاگای لە هیچ کام لە پرۆپاگەندە و دیعایانە نەبووە کە بۆیانەڵ بەستەوە. بەڕاستە بابەگیان؟ ئەرێ وەڵڵاهی کچن چۆن تا بۆ ئەجێرمەوە ئاوا چونکە خۆم تاقیباتم کرد. هیچی تەوێ ئەم قسەیە بەدڵی تۆ بوو. خەری خان لە ماڵەوەی؟ هەر وەڵا لە مامانی بوو مەونە نیە هاتمەتەوە. فیلەشەکە ساڵ بێ سەلام ئەوە چۆن بوو؟ ماڵی خۆتانە هەموو کاری ئەیەوە چۆنە وا ئەو خزمانە چۆنن هەموو لایە باشن چیەگەی لە چ بێقەی ناکە پرسام ئەوم شتانە دێ خۆتان خۆش بم بە قوربا ئێرە بەخۆ هەر خۆمانی خۆ ناشکی خێری خانگیان بخوایە هەر مەپرسە چیمان لێ بەسەر هاتووە. ئەوە گەلایەوە دەزانێ ماڵمانە و نەقەڵە باڵخە دەوڵەت بە تەمایە بێتە میوانداری ئێمە. دەوڵەت داکی ئەشرەف دەوڵەت کێیە؟ یاخوا بەخێر بن. فەرمو دەستەکانە خۆش بێ خێری خان نافەرمەی فێت ماشەڵڵاونە گەرمەخوا چەکە بۆ بکە ئێرۆ خێری خانگیان بۆ چەند دەوڵەت هەیە بۆ خوای هەموویان ڕفیقی گیانی بەگیانی ئەشرەفی کوڕمن ئەو بۆ تۆ دوو قسە ناکەی زمانێ بڕاوە لە نامەکانی دەوڵەتا چی بۆ ئەشرەفی کوڕم نووسراوە؟ بابا خێری خان دایکم ڕاستەکا لە نامەکانە نووسرا بوو ئێمە چارەسەری ئەو گیر و گرفتانەمان پێ ناکرێ بەم زوانە ئەوانیانە خزمەت جەنابی کاکم بۆ ئەوی کێشەکانیان بۆ چارەسەرکاوانیدایە. تێگەیشتم گەلاوێش گیان یەخوا خوا ئەشرەف لە ئێوەش و لە ئێمەش و لەو خەڵقش نەسێنێ. تێدەگەشتم ئێسا تۆ ئەتەوێت چی بۆکەم؟ قوربە وەکو عەرزم کردی بە برای خۆم بڵێم ئیشەکەی کەمالی برامە لەوە ئەچێ تۆ خیاڵن لای من نەبێ. بەخوا ئەزانی چۆن گەورم ئەبێ لە پایتەخت شتێکمان بۆ جێبەجێ بکەیت. خانگیان بخ
زانی چی بووکم؟ سەرۆکی زانکۆ برادەر قەناعەت هەبێ کە ئەم بینەی یەک سەدەسەکا بگریە، چونکە بیری یادەوەریەکانی کۆنیەکەوێتەوە کە بەیەکەوە بووین بەناو بووین. خواخوایەتی تەکلیفێکی لێ بکەم، نامەیشی بۆ نووسم، ئەڵێم ئەگەر بێت و ئەم کارەمان بۆ جێبەجێ نەکەی بە قەڵی باوکم تامام لە بچن لە لەبچن. چۆن گەورەم ئاوا برادەرتا دەوەڵاهی و بیللای وەتەڵاهی بە برای خۆم بڵێم ئەبێت و ئەم کارەمان بۆ مەیسەر بکەی. منیش گەورەم سێ قاتل بۆ دوورم هیچیان لە هیچیان نەچێ. بەڵام تۆ یەک هەفتە مۆڵەتم بەرێ بزانە چ فاسۆنێکت بۆ ئەکەم بقات. هەر لە شان و شەوکەتی خۆت بێ سای مۆڵەت دێمێ. بەس بە قەبری باوکم وکو پێم وتی پارەم لێوەر نەگری قۆڵی پیاناکە تە خۆشم هەرومەکە. چی قوربان پارەی چی؟ ئەبێ ئێمە هەومان خزمەتی تۆ بکەین. ئاخر سەعید هەڵساو دیوەکەم ئینکاری لەگەڵ منا مەکرد بۆ ئەمەنە ئینکارم ئێوە وەڵاهی نا قوربان ئەبێ ئێمە خزمەتی تۆ بکەین. دڵتم پێ ناشکێت. هەمووی خەتای خۆمانە ئەزانم بۆ ئەگەر ئێمە ڕێگا بەو هەتیوە نەی ئەویش ناتوانێ ئاوەکەڵە بەرزەکە بکی بکات. ئازا باوکە گەم ئایە دوو چامان بۆ بێنە بێ قەزابی دەقەی ناکەە ماڵە ئاوا بێ وەڵاهی کورینە ئەمە بەڵایەکە و خۆ نەردێتی بۆ ئێمە ڕۆژ نییە درۆیەک نەکەم. ڕۆژێ متەسەڕیف میوانێتی و ڕۆژێ میوان لە پایتەختەوەیە بۆ لای کۆرە دەمەجالم بن با دووزرم بم بە بەر چانەگری ئاوا بۆتان تەمێکم ئەوەی واڵێن چی هەر عزیز باڵێ عزیز ئەمە بێنە بەسەرچا تا ئێستا ئێمە بێدەنگ دانیشین و قسە ناکەین. ئەویش بە ناوی دەوڵەتەوە بە ئارەزووی خۆیەمان دۆشێ. ئەگەر بم ڕۆ هەوبۆێرە دەرزێکم دایە هەتا ئاخری ئەمری هەیەجیلی نەچوارتەوانێ. هەرچی درویێت چەشم مەکرد یەک تفم بایە بەدەم چاویە هیچم ناحس وانابێ کاکەجان وانابێ چۆن وا ئەی وانابێ ئەی چی بکەم چۆن وەڵاهی برابا من پێوڕم من ئەشرەف چاگەڕاسم ئەگەر دێت بۆ ئێرە بڕوا بکە نایانە یەک حەرە بڵێ و نالە دەمیشکەیتەوە. ئاخر منی دەوڵێ هەر لەگەڵ دەمی کردەوە یەک زلێ لێم کورە هەی بێ ناموس هەی بێ خیرەت تۆ ئەم درۆزلانە چییە بۆ ئێمەکەی هەی ئەشرەفی سەگبا وا ئەزانێ ئێمە مێشی کەرمان خوارد و باوەڕ بە فیشاڵ و درۆکانی ئەوەکەی باوکم. ئاخر بڵێ هەتی و تۆ چی تا سەرۆکی وڵام نێرێ بە دواتا و داوای یارمەتی لێ بکە. عزیز ئەوە علی محەممەد وەڕانی ڕیزیە چا بێنە بۆیان بێنە باوکە بۆیان بێنە ئەوە ئێوە شەرم ناکەن ئەدەن باسی چیەکەن ئەتانەیە قوڕکەن بەسەری خۆتان و سەحبتانە ئێوە پێو ئەتانەوێ ڕوبەڕی ئەشرەف بەگبنەوە ها وەڵاهی کاک ڕەسوڵ جەماعەت بە شەرەف تا زوو لوتی بشکێنن کەمە ڕاستەکەی با لوتی بشکێ و جانێکی تر ڕووی نەیبێتە ناو پیاوانەوە. جەماعەت
علم اگر ایو راضی بن به شرفم بناموسم یک سی خورمه و یک مستکوله ایم به قبرغه.